ئەو مەخسوس پێشکەش بە کاک ئەحمەد خیلانی و محەمەد عەلی پاڵەوان، ئینشاڵڵا بەردڵیان دەکەین. بژین. ئای نازانم چۆن دەست پێکەم حاڵی تاکەم بە جوانی، بێشەرم بۆتان دەڵێم چم هاتە سەر زمانی، بەندت بۆ دەدورمەوە وەک مەکینەی دورمانی، حەز دەکەی بۆ تێک دەدەم بەخوای مێشکی شەیتانی، لە خەفەتی ئەو خەرکەی وەختە ببمە ئیسپانی، هەزار تب لەو زەمانەی سەراو قوونە دەورانی، دەڵێن خودا دەیگێڕی بەخوای ئاشی نەزانی، هەردەم گۆدەنگێ ناکەم نایان کەمە گۆرانی، لەو بەندەی حاری دەگرم بەخوای پول دەروێشانی، ئەوە حەمە بەندۆیە قەت خوار ناکا نیشانی، گەر یەک قسەم درۆ بوو ڕووم ڕەش بێ وەک شەیتانی، جێ بدێ برای بەڕێزم مادەم تۆ مسوڵمانی، سەر لەو خەڵکەی تێک مەدە بە مزگەفت و قورعانی، بە ڕۆژ یەک نێژت ناسی شەوان دەچێ لوبنانی، لەو لایەش فتوای دەدەی لەو لاش جەوی دەرمانی، قەت ناکەتە ناو درم زەلامی سەر ژنانی، پیاو خۆشە حەق و ڕەق بێ ئەگەر ببڕن زمانی، پیاو دەبی حەق و ڕەق بێ ئەگەر ببڕن زمانی، ئەو ژیانە ناستە سەرێ بە دەیوسی و ملپانی، هەرکێ زۆر سەرح بڕوا ئاسانە ڕاوەستانی، ئینسانیش هەموو جارێ عەقڵ نابتە میوانی، پیاو ئەگەر حەیای نەما دەیسوڕێنێ کورتانی، پیاو حەیبە سەری شۆڕکە لە بۆ یەک پاروەنانی، کەسێکیش ئەگەر پیاو بێ مێژوو دەدا نیشانی، ئەوانەی ئەمن دێڵێم خەڵکی هەمووی دەزانی، دەزانی دەزانی دەزانی، ئەوەی دەڵێ وانییە سەد نەعلەت لە ویژدانی، جێب دەنا حەمە بەندۆی کوڕە گچکەی ڕەحمانی، گەورە و گچکە نێرومێ هەولێری و سلێمانی، قسەی حەق دەکەم ئەگەر فڕێم دەن لە سەربانی، حەمە بەندۆ نسحەتە شعر و کەلیمەی زمانی، لۆ تووڕەم دەکەن ئەنگۆ بێدین بم وەک شەیتانی، 35 دەقە بەندی برێم وەک کاروان شارەوانی، یا 35 سەر بێژەم بم وەک جەلال پەرێشانی، دەنگم ئەوەندە خۆش نییە وەک بێستون کوردستانی، وەکی فەرهاد زیرەکی نازانم لە هەستانی، بە ماڵە بەیتوڵایە وەکی سەرکەوت قوربانی، دەوای دەردم شەوکەتە وەکی نوری گەرمیانی، هونەرمەندەکی کۆنیم وەکی کەریم گوڵانی، سەوتی حەیرانێم نییە وەکی عارەب عوسمانی، قاعەی حەفلەشم نییە وەکی دلێر گەرمیانی، دۆستی سەردەشتی نەبووم وەکی سلێمان لازانی، عەشقەکی سەرسەخت نیم وەکی مەمی ئالانی، لە سلێمانی مەعروف نیم وەک حەمە کرماشانی، یان ئەمریکا بمکوژێ وەک قاسم سولێمانی، کۆتر بازەکی پیس نیم وەک مەلا مەریوانی، لاقیتەی فڕێ نادەم وەک باڤێڵ تاڵەبانی، مدیر ئاسایش نیمە هەر وەکی کاک بارزانی، کاک نەجات عەلی نیمە فەرماندەی زێرەبانی، سیاسەتم بە قوەت نییە هەر وەکی ئەحمەد کانی، مەسول ناوچەی ئاشتی نیم وەکی ئەمین لازانی، تەکیە و خانەقام نییە وەکی نارۆی کەس نەزانی، وەک کاک لەزگین هەرچی 20 ساڵ بم کەن زیندانی، وەکی کاک لەزگین هەرچی 20 ساڵ بم کەن زیندانی، مارێ حەلی قەلەبی کێ هێناویان نەزانی، 2000 سولح دەکرێ لە مارێ شێخ لوقمانی، بەناوبانگ نیمە وەکی عەزیز ئاغای خەیلانی، ئافرەتەکی ئازانی وەک دایکە زەریفستانی، مارێ شێمەی هاڕوونی نێهان جوانە میوانی، یا مارێ هەمزە سێوەی کەشان نادا لە شانی، خۆ من لیوا ئەیوب نیم هەم بیتن نەزمەی شانی، ئازاو بە زەرگ نیمە وەک دایکە زەریفستانی، ئازاو بە زەرگ نیمە وەک دایە زەکیەخانی، شاسوار و نەوەی نوێ لەگەڵ حزبی گۆڕانی، با زۆری لەسەر نەڕۆم با بۆتان بڵێم بە جوانی، ئەمن حەمە بەندۆمە ئێڵێم بەند و گۆرانی، ئەو خەڵکە دوور بە دووری بە من دەکا بوختانی، خەڵکی پێم دەڵێ حەمە تۆ لە دووی دەنەوانی، دەڵێن باشت دەناسین بەس لە دووی شتی جوانی، ئەمن نەمدیت یەگرزە لەسەر کات جەمەدانی، تعریفان لە خۆت دەکەی هەلە ساز باش دەزانی، هەتا ئەو دەقەش بەچەی ئیبن دەستی خۆمانی، زۆر باشت شارەزامە ترسنۆک و جەبانی، ئەوە حەمە بەندۆیە دێڵێ فول هەولێریانی، هەرچەندە فەرقی نییە کەرکوک و سلێمانی، هەمووی ببتە قوربانی یەک ئایەتی قورحانی، ئەوانەی ناوم هینان زۆر بە پێویستم زانی. هەر هەمویانم خۆش دەوێ هەر وەکی دۆستی ژیانی. با لەو مەوزوعەی لادەم لێرە بێمە پایانی. دوێنێکە دەڕۆیشتم لە لای ئەسواق سیروانی، کیژەکی جوانم بینی جوان بوو وەک بێریڤانی. دەڕۆیشت لەنجەی دەکرد زانتایەک لە سەرشانی، ئەمنی کردە دێوانە بە نیگای دوو چاوانی. شانەکم لە شانیدا گۆتم ماشەڵا جوانی، بە خەندەوە نیگای کرد نیگای کرد نیگای کرد نیگای کرد نیگای کرد و دەرکەوت ددانی. ڕەقەمەکەی خۆم دایێ بە خیتی و بە ئاسانی، هەتا خەڵکی نەزانێ دەیگۆ خارە چاومانی. ئێوارێ زەنگی لێدا من دەم کرد چاوەڕوانی، گەلێ قسەی خۆشمان کرد هەتا بەرێ بەیانی. گیانم چوو بۆ ناو گیانی، گیانی هاتووە ناو گیانی. ئای بە سوحبەت بەمنی دەگۆ هەتی و زۆر ڕەزاگرانی. ماوەیەک لەگەڵ یەک بووین بە شادی و کامەرانی. گوتم دێمە داخوازیت بە شەرحی خوا و قورعانی. سبەینێ مەلای دێنم دێین لەگەر مام عوسمانی. تەق تەق لە دەرگاماندا چووینەوێ بە میوانی. هاتینە لۆ داخوازی گەر بە پیاومان دەزانی. هەر هەمووی لە بۆ دەکڕین زێڕ و سەیارە و خانی. بابی سەری خۆی بادا تێکی دانی و چەوانی. گۆتی نایدەمێ ئەگەر گۆتی نایدەمێ چونکە دێڵێ بەند و گۆرانی. گەڕاینەوە لۆمارێ زۆر زۆر بە نیگەرانی. پیاو عەیبە مەحەتی خۆی بکە تفەنگم خستە شانی. هەستام چووم تەحقیبم کرد گەڕام لە دوای عینوانی. هەمووم بە جوانی وەرگرت کە کووە ناونیشانی. کەمینم لۆ داناوە سەعات 7ی بەیانی. ئای کەمینم لۆ داناوە سەعات 7ی بەیانی. یەک مەخزەنم لۆ هاوێشت لۆ تەختینی و چەوانی. شەنسی هەبوو خۆی لادا یەکی پێکەت بەشانی. هەستا شکایەتی کرد بە لەگامی و ملپانی. یەک مانگ و 22 ڕۆژ ئەمنیا کرد زیندانی. گوتم تازە خۆش نابم سوێن بە هەردوو حەسمانی. مادەم مەوهالەی لێ هات بۆ بەربەرەکانی. دەبی بەناو تانکەوە وەک زێنەدین زێدانی. کیژین گوم ناوێ تازە بە یەک تومەنی ئێرانی. 100 کەسیان بە من وەنا سورچی لەگەڵ خەیلانی. سێ سار مەلایان هینە بە سولحودی وەخانی. هەتا ئەمن لێ خۆش بم سوێن بە خوددا و قورحانی. هەردوو دەستی ماچ کردم پێڵاو لەگەر قومپانی. حەز دەکەم حاڵی تاکەم بە پەندی پێشینانی. بزنگەر هەزەلی بێ دەخوانانێ شوانی. لەگەر خەڵکی خراپ نەبی قەدری باشت نازانی. ئەی ئەو بەندە زۆر درێژە خاترێ حەمای خەیلانی. بەڵام چەندم گوتیە بانەفتە بارگرانی. هێشتا دوو هێندەمایە ناشێ بڵێ نەیزانی. خوایە گیان بە ناوی تۆ کە گەورە و میهرەبانی. خاوەنی هەموو دنیای بە درێژی و بەپاون. خاوەنی هەردوو ئاو و خۆر و مانگ و ئاسمانی. تۆ خاوەنی ئینجیل و خاوەن کتێبی قورعانی. بە تەنها و بێشەریکی تاک و تەنها و لێزانی. ڕسق دەری مرۆڤی بە هەموو شێوەکانی. یەک بە یەک ڕسقت دایە ڕسق دەری هەمووانی. کەس لە تۆ گەورەتر نییە خۆت ڕەحیم و ڕەحمانی. مرۆڤ قەرداری تۆیە بە هەناسە و ژیانی. حەقی وایە گشت مرۆڤ بە پیری و بە جەوانی. سەر هەر نەگرێ لە سوزدەی تا دەڕزێنی و چەوانی. خێر و شەو نێژ و دوحە بخوێنتەوە قورحانی. بۆیە هەتا دڵ لێدا هەتا لەبەر بێگیانی. هەر قەرداری خوای گەورەن خوایە چەند میهرەبانی. چاکەی تۆ نادەینەوە تا ڕۆژی زیندەکانی. هەر خۆت گەورە و بەڕەحمی بەڕەحمی بە خۆت لەسەر سەرمانی. ئێستا دێمە سەرباسی دەوڵەتی کوردستانی. حەز دەکەم زۆر بە جوانی باسکەم لە کێشەکانی. بێ جیاوازی باز دەکەم هەر هەموو حزبەکانی. سەرەتا دەست پێ دەکەم لە کێشەی حوکمڕانی، لە کێشەی دەسەڵات و گرفتی پەرلەمانی. من کێشەی شەخسیم نییە لەگەڵ هیچ ڕەنگەکانی. بەڵام وەک کوڕە کوردێک وەک لاوێکی سۆرانی. هەر ناوەک هاوڵاتیەک زۆر بە پێویستم زانی. دەنگی ناڕەزایی خۆم دەدەم بە حوکمڕانی. لە بۆ وەزعی کوردستان دەکێشم پەشیمانی. تورکیامان پێخەنی بوو مقاول و بازرگانی. لەولاش وڵاتی ئێران کارگەی حەزمەکانی. ئای لەولاش وڵاتی ئێران کارگەی حەزەمەکانی. زۆر شتی بەسەر چویان بۆ وڵاتی ئێمەهانی. لە خواردنی ئێکس پەیار هەتا دەرزی و دەرمانی. هەر هەمومانی توش کرد بەسیل و سەرەتانی. پارە نەمایە نەیبان بەهۆی خۆشگوزەرانی. هەمووی چاوی بڕیوە لە سەروەت و سامانی. تەنا سوێن بەخوای گەورە کورد لێرە دەرچێ گیانی. وەرە با وەرە خەڵکی کوردستان گەورە و گچکە و جەوانی کوردستان بکەینە دوبەی بۆ هەموو دانیشتوانی با گەنجەکان کۆچ نەکەن بۆ وڵاتی بیانی بەسە هەتاکو گەنجێ کورد ئەوها بێ ژیانی هەتاکو کەی ڕۆڵەی کورد ئەوها ببتە قوربانی بۆچی دەبێ ڕۆڵەی کورد سواڵکا بۆ پاروەگنانی کەتینە زەمانەکی برا لە برای ناڕوانی کەس ئاگای لە کەس نییە لەبەر پارەی گیرفانی کابرا گیرفانی پڕ بێ جێ ناداتە ویژدانی ئەوڕۆ ڕەفیقایەتی بووە بە بازرگانی ئەوڕۆ گەر پارەت هەبی لەلای خەڵکی گرانی گەر پاڵە و پوڵت نەبی یەعنی کەم و هەرزانی ئەوڕۆ کە دۆستایەتی بوویتە جێی نیگەرانی خراپ هاتیتە سەرم بێدین بم وەک شەیتانی شەر بێ ئەمنیش لە ڕقی دۆست و خزم و جیرانی مۆنیکایەکی دەکڕم ڕەش دەکەم جامەکانی خۆمی لێ نەشحە دەکەم دەمە سەرچی دەرمانی هەر لە سبەینێ زووتر نییە لە گەرمەلای بەیانی بە باشماخی دادەڕۆم ناچمەوە پەروێزخانی دەڕۆم بۆ شاری سەقز دەچمە ماڵە ڕەحمانی سەد کارتۆنی لێ دەدەم باریان دەکەم بە پانی بەڕێی قاچاخ دێمەوە ناچمەوە ڕێی قەپانی بە قەڵازێ و بەڕانیە و بە حاجیاوە و گرجانی بەس ماقوڵی دێمەوە ناچمە هەی بە سوڵتانی جادەکی پێ دەزانم دێتەوە کەس نەزانی دەست بە تەوزیحی دەکەم لە هەولێر و سلێمانی 15 ساڵە و ئیشەی بکەم ناهێڵم کەس بزانی دەبی سارەچکە ئەوڕۆ بمە ساحێب بیسخانی بەڵام ئەو کارەی ناکەم سەد نەعلەت لە شەیتانی زۆر جاران بەخۆم دەڵێم ئەمە تۆ مسوڵمانی لیدە دیارە هەولێری لێرە دێمە پایانی زۆر گوتن قورحە خۆشە مەوزوعی قورحانی ئەوە جوانی بۆ دەڵێم کاکە حەمە خەیلانی محمد عەلی پاڵەوان بانەم تەبارگرانی هەموو سەربەندەکانم بۆ عەلی پاڵەوانی پێم وایە ئاسایشە پێم وایە ئاسایشە ڕەبی موم بێ لە زمانی هەڵەی حەبسێ چەمچەماڵ ئاغا تۆ لە خۆمانی کاکە ئی چەمچەماڵی حیساب کە هەولێریانی چاکی پێدا هەر دەڵێم هەندێ نزمێ دۆمانی هەموو سەربەندەکانم بۆ کاک ئەحمەد خەیلانی بۆ گەنجانی حولەما بانەم تەبارگرانی ئەو شۆلە بۆیان دەڵێم هەتا بەرێ بەیانی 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 دەلێ دەمامادیە تۆزێ نزمێ دۆمانی ئای حەمە بەندوش دێڵێ دێڵێ بەندوو گۆرانی چاوی حەمە بەندۆیە کاکە حەمە خەیلانی لەگەر ئەحمەدی برانە دۆستی گیانی بە ژیانی پێغەمبەر لێکیان نەکا دووحام لەلای یەزدانی محمد عەلی پاڵەوان شای بە سەپان نازانی ئەمن ساشی دەناسم پێدینی بم وەک شەیتانی ئەوە جوانی بۆ دەڵێم ئێڵم نزمی دومانی پایەدار بێنە ناڵێ پایەدار بێنە ناڵێ ئێڵم بەند و گۆرانی چاوی حەمە بەندۆنە چاوی حەمە بەندۆنە یا ئیمانێ ڕەوانی زۆر گۆتن قورحان خۆشە لێرە دێمە پایانی لێرە دێمە پایانی.